بەڕێزێک پرسیاری وی کردووە چی وەرزشێک باشە بۆ نەهێشتنی ورگ بە تایبەت بۆ ئافرەتان بە دڵنیایی بۆ نەهێشتنی ورگ ئێمە بە تەنها بە وەرزش و بەتایبەتیش بۆ ئافرەتانی ئێمە ڕێگەکە کورت ناوێتەوە بەڵکو پێش ئەوە ئێمە ئەبێ لە وەرگتن و لە خواردنەکەمانە تۆزێک مراعاتی ئەو خواردنانە بکەین کە کە کێشی ئینسان زیاد دەکەن و ورگی ئینسان زیاد ئەوەکەن کە وەکو باسم کرد برنج و شەکر و شیرینیەک ئەوانە و نان و ئەمانە ئەبێ ئەم بەڕێز ئەم بکەم بکاتەوە و جۆرەکانی تری وەرزش کە واکا کە ئینسان کێشی دابەزێ بە دڵنیایی مەلەکردن پیاسەکردن ڕاکردن هەموو ئەمانە باشن و دۆخی کۆمەڵایەتی ئەو ئینسانە و لە ماڵ و بژێوی ژیانی و ئەمانە هەمووی کاریگەری هەیە کە ئەگەر نەتوانێت بە نمونە ئافرەتێک بتوان نەتوانێت بچێتە دەرەوە بچێتە مەلەوانگە یان لەسەر جادە ڕابکە یان لە باخچەیەکە لە باخێکا ڕابکە ئێستا ئەو ئامێرانی کە کرێ لە ماڵەوە بەکاربێنرێت لە کەشێکی پاکە ئیسیفادە لەوانە بکە. سمارت وەرچەرخانە.